هلاو دوباره سمسم هاتا تايتلي ام جارمان لستر هاكي مكياجا كاكا خلق بخوي دادنيشي فيسبوك و انستاغرام و سناب هاكدكا امش قلر اقل اقل دانيشتم مكياج تنبو هاكدكا يكم جار سورة دروز دكين سير كان اها ام رنگانا بمندالي هبو وين من بيدكيشا جا همو رنگيكي هيا اینجا او رنگانی کلم پالیت دا هیا هیچ کاد لسورا و دزنا کرد واتا اما دتوانی نوا لگل زیتی جویزی هندی سیر کن دیکن بسورا سیر کم زنن چون بلان سرطا باوینه که درست بکم اها لمن دالی وینه که من درست دکر کز نی درستی نکرده زور جان تمشى او رسمي كان تشان كاس درستي كذيبة من بالي ادا سير كان اقوتو عنام هيا يكام زار تدا كام ملاك جويزي هندية كام يكتوس خيني نو ملاك كي ادا بتارخي دي تويني نوا بيقومان ننو قابي كي اوات يكالي داكين بلانا تاني منرجي زیتی جوی زهنده کم توان دوا بخوای بسته بوی سیر کن چند شل بو و ام رنگانه که تازه ام وینه ام پیکشا رنگی سور دوباره اوش در توان موا سیر کن جوی زهنده کو رنگه که هر دو کم توان دو تکل یکتریم کرد او دا بجوانی تکلی دکین بای مندکن یک بگرم و اوشل در رتو و دیخین نو قطوی که او بطل هر اکو بینی تن چی لیهت او بو بسورو اما شانده توان با پشتا بکاری بینن بالا من و کخوم حزم بسوره رنگ او رنگانی او رنگانی بکار نهاتو شین سوز سوزه که شم کردو هم بلام زاره توند نبوا اوانم لنو او دانا بو اوی توند به استاش تیستی دکم سیر کن چند جوان بو یوادارم نمالوش ایو تاقیب کنو لوانه استابلین ام رنگه زیانی هیا بلام ام رنگه که لگل جویزی هندی تکل کرا هیچ زیانه که نبه خوی دتوانید بمشوه به اوی بیتوانیه و بکاری بهینید بلام او کاتا زیانی دبید اینجا کشه که کریش من هیا همو کات که سورا بکار دینین ددان من دبید بسورا اما کشه هر همو مانه سیر کن هنه کس لیوی ناوی لیوی واتا سورا و نگرید چی دکات سورا بکار دینید اوا بلام دیدن تموی دوی بسورو چهره سر لوکه جوی بکر دهینید سیر کن او دوید بسورو واتا که سوراو که بکر دهین بو اوی بدیدن تو ننوستید ام لوکه دوید بیرمتی درتن اینجا هشته که تریشه زربه کت نتوانی رمیل بکر بینید یعن کسی که شهره زنی برمیل چی دکین؟ ام داوا یک پرچه بچوب لی دکینو رمیل که دهینید پتکه رش دکن بمشوه اینجا سیرکن چون بکردید بمشوه ازا قلبکی در دهینی اینجا برمیلکه ام بوشایی پردکی توا و هروها ام سرشی بود رو زکری تو یعنیش کنات واند ام داو بکر بینی توقی رش سیر کن توقی که واب چوک چی دکین سر بشی سر وی توقه که رش دکین ام خواره و کدریجا لکوتای چاو دیدنی تانکه که چون رمیلا کنم لده لیک بدو لیکش بطاقی رش استا زور باو بوا کبرو وکو تال تال در چید اینجا امشتا بچی وای لدید بجلی نبید بگو من بس پراج نبید بس صابون میخوام بس صابون دیکم صابون کیوا
تۆزێك ئەم سەیری ئەم جۆرە فڵچەیە بکەن وەکو فڵچەی مەسکارەیە بەڵام ئیبرۆیە فڵچەکە تەڕ دەکەن بەم شێوەیە من خۆم وا بەکاری دێنم ئێوەش زۆر لێتان پرسین من بڕۆم بە چی وا لێ دەکەم بە سابوون کات مەسکارە بەکار دەهێنین مەسکارەکە زۆر تۆپەڵ دەبێت بەڵام سەرەتا چی دەکەین بۆ ئەوەی تۆپەڵ نەبێت لەم کێشەیە ڕزگارمان بێت ڤازەلین لە برژانگمان دەدەین خۆی مەسکارە کە بەکاری دەهێنین جوانیەکەی لەوەدایە هەر هەموو تاڵەکان یعنی بە جوانی درێژ بن بۆ ئەم کێشەی پێویستە ڤازەلین بەکار بێت و هەروەها ئەم بیوتی بڵندانە بۆ کەسانی کە ناتوانن قیاسی کونتور دەربێنن چی دەکەن ئەمەیان دەبڕن سەیرکەم بوو بە دوو پارچە بەڵام ئەمەشیان دووبارە دەبڕین بێگومان کونتوری پاودەر بڵاوی دەکەینەوە قیاسەکە دەردەچێت و سەرکۆمەسی پێوە بۆ خۆی ئەو کەسانەی کە پرچان ئوتوو دەکەن و هەموو کات وەکوو کارەبای لێ دێت ئەها تاڵتاڵ بەرز دەبێتەوە یان شانەی دەکەن و دووبارە تاڵتاڵ بەرز دەبێتەوە بە شانەیەکی ئەوە سەیرکەن بەم جۆرە کلێنسەکە دەخەنە ناو شانەکە کلێنسی تاڵ اینجا قشتانی پێدا دەهێنن وا دەکات کارەباییەکە نەمێنێت ئەوەی ئەها پرچت ئاوە داودا بووە هاتمە کۆتایی بێگومان هاکی زۆرترمان هەیە بۆ جلوبەرک بۆ مەکیاج بۆ پرچ بۆ زۆر شت بەڵام ئەوەندەی کرا ئەو ڕۆکردم لەم ڤیدیۆیە هیوادارم ڤیدیۆکەم بەدڵی هەموو لایک بوو بێت بۆ بینینی هەموو ڤیدیۆکانم سەبسکرایب یوتیوبی نەتیڤی بکەن